تەوەرێکی زۆر گرنگە بەتایبەت بۆ ئەو دایک و باوکانەی کە خوێندکاری قۆناغەکانی سەرەتاییان هەیە ڕەنگە لە ئێستا ئیتر وردە وردە پشوەکانیان دەستی پێ کردبێ زۆربەی کاتەکان کە لەگەڵیان گفتوگۆ ئەکەی جۆرێک لە سەر لێ تێکچوون لەلایەن ئەو دایک و باوکانەوە ڕوئەدا نازانێ لە ماوەی ئەو ساڵە کە مناڵەکەی کۆششی کردووە هیلاک بووە لە خوێندن ئیتر ئەم پشووەی هاوین وازی لێ بێنێ بۆ ئەوەی لە ماڵەوە ئیسراحەتی تەواو بکا یاخود هەنێکی تریشیان بە شێوازێکی تر بیر ئەکەنەوە ئەڵێن بۆ ئەوەی کە لە خوێندنەکەی دانەبڕێ بۆ ئەوەی کە ئەو وزەی کە لە تەواوی ئەو ساڵەیا هەیبووە نەڕوات هەروا بە ئاسانی هەوڵەدرێ کە سوود لەو پشووە وەربگیرێ بۆ چەند دەورە خولێکی تایبەت ئیتر ڕەنگە خولی فێربوونی زمانێکی تر بێ، خولی میوزیک بێ، خولی یەکێک لە وەرزشەکان بێ، هەوڵەدا کە بەو شێوازە کاتەکانی بۆ پڕ بکاتەوە. ڕەنگە زۆربەی زۆریشیان بڵێ ئەو ماوە زۆرە لە ماڵەوە چی بکات، نەزانێ بە چ شێوازێک خۆی مەشغوڵ بکات. بۆیە ئێمە ئەینێرینێ هەر یەک لەو خولانە. ئێمە ئەمڕۆ بە شێوازێکی گشتی لەسەر ئەم بابەتە گفتوگۆ ئەکەین. با بزانین واز لە مناڵەکان بێنین سوود لە پشووەکە وەربگرن و ئیتر پشووی تەواوی خۆیان بدەن تاوەکو دەسپێکی خوێندنی ساڵێکی دیکە یاخود هەوڵ بدرێ کە بخرێتە ئەو خولانەی کە لە ئێستایا بوونیان هەیە. گفتوگۆی چڕوپڕ لەسەر تەواوی ئەم بابەتە ئەکەین بە میوانداری بەڕێز دکتۆر سەمەد ئەحمەد کە بەڕێزیان پسپۆڕن لە بواری پەروەردە و دەروونناسیە ئێستا لەگەڵمان ئامادەیە دکتۆر گیان سڵاو لێ بێت و ئەم کاتەت باش. سڵاو لێ بێت دکتۆر بەیانی باش. بەخێر بێی سەرچاوە. دکتۆر با دەستپێک یەکسەر لەو پرسیارەوە دەست پێ بکەم باشە دوای ئەوەی کە مناڵ لە خوێندن تەواو بوو لە دوای ئەو ساڵەی کە ڕەنگە ماندووبوونی چەشتبێت، بەردەوام بە سەرما و گەرما چووبێتە نێو خوێندنگەکان، لە ماڵەوە کاتێکی دیاریکراوی هەبووبێ بۆ ئەوەی کە کۆشش بکا، یەعنی هیلاکەتێکی پێوە دیارە ئەو مناڵە بەردەوام لە کۆتایی خوێندنە. باشە دوای ئەوە ئەو پشووەی کە بۆی دانراوە بەڕاستی پشوو بێ بۆ ئەو لە ماڵەوە بێ ئیسراحەت بکا یاخود دووبارە لە دوای ئەوەی کە چەند ڕۆژێک لە ماڵەوە بوو هەوڵ بدرێ کە بخرێتە دەورەیەک لەو دەورانەی ئەو خولانەی کە ئێستا ئاماژەم پێ کرد. سوپاس بۆ ئەم میوانداریە. بەخێر بێی سەرچاوە. لە ڕاستیا ڕوونە هەر ناوەکەی بە خۆیەوەیە کە ئەڵێی پشوو ئیتر ئەبێت دوور بێت لە جێبەجێکردنی ئەرک و ئیلتیزام و ئەوانە. ئەگەر مناڵ بڕیار بێت لە ماوەی چەند مانگی ساڵەکەیا با بڵێین کۆمەڵی ئەرکی پەروەردەیی فێرکاری لە ئەستۆی بێت و دوای ئەوەی کە پشووی هاوینە دێت ئیتر ئەبێت حەقی پشۆکە بدرێت ئەم مناڵە پێویستی بەوەیە لە ڕووی عەقڵیەوە لە ڕووی جەستەییەوە تەنانەت لە ڕووی دەروونیەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە پشوو بدات و دوور بێت لەو ئیلتیزامە لەو بەرپرسیارێتیە فێرکاری و یان زانستی و ئەوانەی کە لە ماوەی ساڵەکەیا لە ئەستۆی بووە بۆیە لە ڕاستیا بێت ئێمە حەقی ناوەکەش بدەین کە ناوی پشووە ئیتر ئێمە هەمومان کاتێک کە ڕۆژانە کار ئەەکەین یا بیر ئەکەین و هەرچ شتێکی تر پێویستیمان بۆ ئەوەی جارێکی تر چالاک بین و پێویستیمان بە پشوو هەیە بۆیە ئەم مناڵە ساڵ بە ساڵ بێزار نەبێت تۆ لە ماوەی دوانزە مانگا بە بەردەوامی خەریکی فێرکاری و ئیلتیزام و خۆگۆڕین و دەوام و هاتنەوە ئەمانە بێ ئیتر بێزارە بێ لەو کارە چەند گرنگیش بێت خۆی کێشەکە لێرەیە ئێمە زۆر جار کە مناڵ حەزی لە پشووە حەزی لە دەوام نییە حەزی لە ئیلتیزام نییە هۆکارەکەی ئەوەیە کە ئەوەنە بارمان کردووە بە کۆمەڵی ئەرک لەگەڵیشی ئیتر بێزارە بێ لەو شتە کە چەند گرنگە نایەڵی چێژ لە پشووەکەی ببینێ بە تەواوەتی. ئەوە هیچ پشووی هەر نامێنێت ئەگەر بەم حسابە بێ پشوو نابێ هەمووی هەر ئەرکە چی لە کاتی خوێندنا بێت چی لە کاتی پشووی هاوینەکەش بێ هەر ئەرکەکە خەیتە سەری لە ئەستۆی هیچ مناڵێک لە ئەسڵا حەزی لەوە یعنی ڕقی لە خوێندن نییە ڕقی لە فێربوون نییە بەڵام ئەوەنە ئەرکەکەی قورسە ئەوەنە ناخۆش و هەراسان ئەکرێ ئەوەنە سەغڵەتە بێ ئیتر ئەو شتە لای بێ بایەخە بێت خوێندن و فێربوون و ئەوانە ناخۆشە بێت بۆیە مناڵی ئێمە خواخوایەتی پشوو بێت و دوورکەوێتەوە لەو ئیلتیزامە بۆیە حەقە دایکان و باوکان پەروەردەکاران بەگشتی هۆشیاری ئەوەیان هەبێ ئەم مناڵە پێویستی بەوەیە کە چێژ لەو حەز و ئارەزوانەی خۆی ببینێت، مێشکی ئیسراحەت بکات، لە ڕووی دەروونیەوە ئەوەی پێی خۆشە پێی بگات، لەو ڕوانەوە زۆر گرنگە ئەبێت حەقی پشۆکەی بدرێت و ماوەی ئەتوانم بڵێم دە پانزە ساڵ زیاتر یان شتێکی لەو بابەتانە ئەم خولە تایبەتیانە ئەکرێتەوە ڕەنگە ئامانج لەم خولانە پەروەردەیی بێ فێرکاری بێت یا هەرچ شتێکی تر بەڵام بە دیوەکەی تریشا بەشێکیان ئامانجی بازاڕین هیوادارم غەدرم لە کەس نەکردبێت ئەبینین ئەو شوێنەی کە دانراوە شیاو نییە بۆ ئەو با بڵێن ئەو سەنتەر و ئەو مەکتەب و ئەو شتانەی کە کراونەتەوە بۆ ئەم خولانە بازاڕین زیاتر بۆ پارە پەیداکردنن ئینجاکەش مناڵ با بڵێین ئەو ئەو سوودەی لێ نابینێ وەک لەوێیە و بێزاریشە بێت لە ئەو با بڵێین ئەرکەی ئەخرێتە ئەستۆی. دکتۆر زۆر کات ئێمە پرسیاری ئەوە کەین. پێش ئەوەی بچینە پشووەکان پرسیاری ئەوە کەین بۆ مناڵ ڕقی لە خوێندنە؟ بۆ ئەیەوێ خواخوایەتی پشوویە بێت و دوورکەوێتەوە و ڕاکاتە کۆڵان و ڕاکات یاریکا؟ بەڵام پێچەوانەکەشی هەیە زۆر کات ڕۆڵی خێزان و ڕۆڵی خوێندنگا و سیستەم و مامۆستاش کاریگەرییەکە خوێندن پێش ئەوەی فێری کا خۆشەویستی ئەکا لای مناڵ کە مناڵە خۆشەویست بوو لای کامیشا بینی لە ماڵەوە جانتاکەی ئەپارێزێ کەس بۆی نیە دەست لە کتێبەکانی با بەرگی تێگرتووە و بە شێوە لە شێوەکان وانەکانی جێبەجێ ئەکا کە پشووشی ئەبێ خۆی داوا لە دایک و باوکەکەی ئەکا کە بیباتە خولێکی تایبەتەوە کەواتە ئێمە چۆن بتوانین لەسەر پێشینەی ئەم مناڵە ئیش بکەین کە خۆش خوێندن خۆشەویست کەین لای بۆی کە دوای خوێندنەکەشی حەز بکات لە شوێنێکی تر سوودێکی تر وەربگرێ. بەڵێ خۆی لە ئەسڵا ئەوەیە ئێمە هەر کاتێک ژینگەیەکی گونجاومان دروست کرد ئەو کەسە با بڵین دڵخۆشە بێت لە ڕووی دەروونیەوە ئارام و ئاسوودە ئەبێت بە عەکسی ئەوە تووشی پەشێوی نابێت تووشی دردۆنگی نابێت تووشی بێزاری نابێت هەراسان نابێت لەو بابەتە بۆیە ئەگەر ژینگەی خوێندنمان خۆشەویست کرد ئیتر ئەم مناڵە ناڕەحەت نابێت نابێزار نابێت ئەرکی پەروەردەکارانە مامۆستایانە مامەڵەیەکی دروست هەم لە ڕووی فێرکاری هەم لە ڕووی پەروەردەیەوە لە ناوەندەکانی پەروەردە و فێرکردنا دروست بکەن بۆی ئەو مناڵە حەزی لە خوێندن بێت جارێکی تر ئێڵێمەوە هیچ کەسێک لە ئەسڵا ڕقی لە خوێندن نییە ڕقی لە فێربوون نییە و ئەوەی ئەو تێگەیشتنەی کە هەیە لای بەشێک لە پەروەردەکاران با بڵێن قوتابی یا خوێندکار حەزی لە فێربوون نییە و بێزارە ئەمڕۆ ئەمە ڕاست نییە ژینگەیەکی ناتەندروست هەیە وای کردووە کە ئەم دەرئەنجامە دروست بێت بۆیە ئەگەر ئەم ژینگەیەمان دروست کرد بە ئەسڵ لە ئەسڵ ئەوەیە مناڵەکە حەزی لێ ئەبێت اینجا هەمیشەش با بڵێن زیاتر ئەخوازێت، حەزەکات ئەو زانیاریەی هەیەتی پەرەی پێ بدات، بەتایبەت مناڵ لە قۆناغی گەشەکردنی عەقڵ و ئەوانەیەتە بەدوای زانیاری ئەگەڕێت بەدوای پشکنینا ئەگەڕێت، بۆیە ئەو زانیاریانەی کە هەیە هەمیشە ئەیەوێت زیادی کا، بەڵام ئەبێ ئەوە لەبەرچاو بگرین ئێمە لە توانای زیاتری مناڵەکە نەخەینە ئەستۆی و ئەبێ ئەوانە بزانین کە بەشێکی ژیان بۆ فێربوونە، بەشێکی بۆ پشوودانە، بەشێکی بۆ بە گەیشتنی حەزەکانمانە. ئێمە تێگەیشتنێکی هەڵەمان هەیە، مەبەستم گەورەکانە، پەروەردەکاران بە گشتی، مامۆستایان، دایکان و باوکانیش. وا ئەزانین هەر کارێک مناڵ مادام ئەتوانێ ئەنجامی بدات ئەبێ بیخەینە ئەستۆی. ئەمە هەڵەیەکی گەورەیە. ئێمە ئەبێ بزانین ڕاستە مناڵ ئەتوانێت کۆمەڵێ ئەرک جێبەجێ بکات، بەڵام ئەم ئەرکە ئەبێ بزانین لەسەر حیسابی ماندووبوونی عەقڵی، جەستەیی، دەروونی کۆتایی بێت خراپە. بۆیە پێویستمان بەوەیە کە ئەمانە هەمووی لەبەرچاو بگرین، هاوسەنگییەک ڕابگرین لە بەینی ئەمانە بۆ ئەوەی مناڵەکە تووشی بێزاری نەبێت، هەمووی حەقی هەیە، یانی ئەبێ حەقی خۆی، حەقی فێربوونی پێ بدرێت، حەقی پەروەردەی پێ بدرێت، حەقی یاریکردنی پێ بدرێت، حەقی گەڕان و با بڵێین ئەو شتانەی خۆی حەزی لێیەتی پێی بدرێت، ئەو کاتە مناڵەکە چێژ لە هەموو شتەکان وەرەگرێت و بێزار نابێت. عەکسی ئێستا، ئێستا کێشە لەوەیە لە کاتی خوێندنا بێزارە لە ناوەندەکانی فێربوون لە کاتی پشۆکانە بە هەمان شێوە با بڵین بەرنامە و پلانێکی وردی بۆ مامەڵەکردن. خۆت ئاماژەت بەوە کرد زۆربەی دایک و باوکانیش ڕەنگە گرفتەکەیان ئەمە بێ لە کاتی خوێندنا لەگەڵ ئەوەی کە مناڵ هەنێ جار بێزاریشە بەڵام بەردەوام حەز بەوە ئەکا کە بچێتە نێو خوێندنگا هاوڕێکانی ببینێ کۆمەڵێک لە یاریکردن لەوێ ئەنجام بدا یەعنی نەوعەن ما حەز بەوە ئەکا کە هەر دەوامەکەی هەبێت هەر خوێندنەکەی هەبێ دواتر کە پشووەکان دەست پێکا ڕەنگە مناڵەکان خۆیان ڕاستەوخۆ حەز بەوە بکەن کە بچنە خولێکی ترەوە بۆ ئەوەی کە کەشێکی تایبەتر وەربگرن هاوڕێی تریان هەبێ دووبارە یاری بکەن یانی لەم کاتانەیا دایک و باوکان چۆن چۆنی بڕیار بدەن یانی چی هەڵبژێرن بۆ مناڵەکەیان لەم کاتە. بەڵێ خۆی لە ئەسڵا مرۆڤ بە کۆمەڵی توانستەوە لە دایک ئەبێت قودرات هەموومان خاوەنی کۆمەڵی توانستین، ئیشی پەروەردە ئەوەیە کەشفکردنی ئەو توانایانەیە، مناڵ خۆی نازانێت چی توانایەکی هەیە، ئیشی گەورەکانە تواناکانی کەشف بکات، ئەمە توانای وەرزشی باشە، ئەوە توانای هونەری باشە، ئەوە توانای بۆ نموونە وێنەکێشان، ئەوە مۆسیقا، ئەو هەرچی شتێکی تر. ئەم توانایانەمان کەشف کرد، گونجا لەگەڵ حەز و ئارەزووی مناڵە و دواجار ئاراستەمان کرد بۆ ئەو شوێنە، ئیتر ئەو مناڵە چێژ با بڵێین چێژ لەو شتە ئەبینێت و ئەشتوانێت داهێنانیش بکات. کێشەی ئێمە ئەوەیە کە لە پەروەردەیە ناتوانین تواناکانی مناڵەکانمان کەشف بکەین، کە نەمانتوانی ئەینێرین بۆ بوارێک کە حەز و ئارەزووی ئەوی نییە. ئەگەر پەروەردە بە شێوەیەکی دروست هاتە کایەوە، با بڵێین مامەڵەیەکی دروستمان لەگەڵ ئەوانەیا کرد و توانای مناڵەکانمان کەشف کرد کە ئەمە وەرزشە، ئەوە مۆسیقایە، ئەوە خەتکێشان، ئەوە با بڵێین خەتخۆشییە یان. وێنەکێشانە هەرچی شتێکی ترە ئەو کاتە خستمانە ئەو خولانەوە مناڵەکە چێژی لێ ئەبینێت بەڵێ بەڵام کێشەکە لێرەیە ئێمە ئەیخەینە شوێنێکەوە کە حەز و ئارەزووی ئەو نییە ئا لێرەیە تەنیا ئیلتیزامەکە بۆ مناڵەکە ئەمێنێتەوە ئا چۆن ڕۆژانە تۆ ئەینێری بۆ خوێندن ئەبێ لە کاتی خۆی خۆی بگۆڕێت لە کاتی خۆی نان بخوا لە کاتی خۆی واجبەکەی جێبەجێ بکە ئەم ئیلتیزامە بۆ مناڵ قورسە واتە ئاسان پێویستە نییە. پێشتر پرسیاری لێ بکەی بیدوێنی بزانی خۆی حەز بە چی ئەکا دواجار قەراری ئەوە بدەی. بە تەنیا دواندنیش نا، ڕەنگە مناڵ هێشتا لە ئاستی ئەوەیا نەبێت بە زمان ئەوەت پێ بڵێ کە بڵێت من حەزم لەوەیە، بەڵام چاوی پەروەردەکاران ئەبێ تیژ بێت لە ڕێگەی یاریکردنەوە، لە ڕێگەی هەڵسوکەوت و مامەڵەی مناڵەکەوە ئێمە تواناکانی مناڵەکانمان بۆ کەشف ئەبێت. مامۆستایان بە هەمان شێوە ئەتوانن توانای مناڵەکان کەشف بکەن لە خلالی با بڵێین پرۆسەی پەروەردە و فێرکردنە. ئینجاکەش ئەگەر گەیشتە ئاستێکی ئەوەی کە مناڵەکە توانی بە زمان گەورەکان تێبگەینێ ئەوە باشتر، بەڵام لە قۆناغی مناڵییە ڕەنگە مناڵ هێشتا نەزانێت بەو زمانە ئەو تێبگەینێت، ئێمە لە ڕێگەی هەڵسوکەوت و مامەڵەمان کات بۆ نمونە یاریکردن مناڵەکەم کاتێک کە یاری ئەکات من بزانم لەگەڵ بووکەڵەکەیە دڵخۆشە ئەیلاوێنێت لە باوەشی ئەگرێت لە ئامێزی ئەگرێت ئەو کاتە من ئەزانم ئەو یاریە لەگەڵ تەبیعەت و باری دەروونی ئەما گونجاوە، بە عەکسی ئەوە قژی بووکەکەی ڕابکێشێت یان دەست و قاچەکانی لێ بکات و ئەزانم مناڵەکەم لە باری دەروونی نائارامە. ئیتر بەم شێوەیە ئێمە لە ڕێگەی یاریەوە ئەتوانین لە سروشت و لە حەز و ئارەزوو لە خۆزگە و لە تواناکانی مناڵەکانیشمان تێبگەین. ئیتر ئەمە لە سەرەتاوە، دواجاریش لە قۆناغەکانی ترا ئەتوانیت بێگومان لە ڕێگەی دایەلۆگ و لە ڕێگەی پرس و جوابە ئەوانە باشتر تێبگەین. زۆر جار پرسیاری ئەوە ئەکرێ یانی زۆر جار بە تایبەتی دایکان و باوکان مناڵەکەیان لە پشوەکانا نێرنە خولێک نازانن بۆی نێرن لەبەرئەوەی لە ماڵەوە دوورکەوێتەوە و قەرەباڵغی نەبێتەوە توشی کێشە نەبێت یاخود ئەی ئەم مناڵە کە تۆی نێریتەوە خولانە وەکو بەڕێزت سەرەتا ئاماژەو پیا زۆری بازرگانیە بڕە پارەیەک لە بریەوە وەرەگرێ ئەم مناڵەش وا بیرەکاتەوە گەر لێپرسینەوە نەبێ هیچ خۆی هیلاک ناکا وەکو خوێندنگا مامۆستاکەی لێپرسێتەوە یاخود دایکی بانکە یاخود باوکی بانکە کەسێکە لەوێش بە پارە دە وانە کاڵێتەوە. تا چەند گرنگە کە مناڵەکە دەنێری بۆ دەورەکە کە یەتەوە لێپرسینەوە بێت چی فێر بوویت؟ چیت زانی؟ چیت بۆ نمونە ئەمڕۆ چیان فێر کردی؟ بەڵام تۆ بینێری بەس لە برۆی چەند کاژمێرێ لە ماڵەوە دوورکەوێتەوە یا لە ئەمە هیچ برۆی چیتی پێ هەنێ جار نەکرد. دایک و باوکەکە دەوامیان هەیە دەوامیان نازانن هەیە ئەڵێ شی مناڵەکە ئەمە چی ئەوێ و بکا. خۆشم موشکیلەم نییە لەوێ یەکێک ئاگای لێ بێت. تا چەند گرنگە ئەم لێپرسینەوەیە هەبێت؟ وەڵا زۆر گرنگە بێگومان هەرچی شتێک کە تۆ ناردت دواجار با بڵێین ئەگەر تەقیم هەڵسەنگاندنێک نەبێت ئیتر ئەو کارەی خۆت نازانیت دەرەنجامی کارەکەت باشە یا خراپە ئەوەی کێشەیە ئەوەیە بەشێکی زۆری دایکان و باوکان بۆ ئامانجە فێرکاری و پەروەردەیەکە ناینێرێت لە ڕاستەیە ڕەنگە ئەوە لە پلە دووە بێت لە پلەی یەکەمە ئەوەیە لە کۆڵی خۆی کاتەوە ئەڵێ چی لێ بکەم هەتا ئێستاکە ئیتر دەوامی نەماوە دایکان و باوکان بێزار بوون نازانن چۆن چۆنی مناڵەکەی کاتەکەی بەرێتە سەر ئەینێرێتە خولێکەوە لەو کاتەی حساب بۆ باری دەروونی و ناڵێم عەقڵی و جەستەی و حەز و ئارەزوو و تواناکانی مناڵەکان ناکرێت ئەینێرێتە شوێنێکەوە کە وەک کاتەکەی پێ ئەکوژێت ئەمە هەڵەیەکی گەورەی پەروەردەییە لە ڕاستیە نابێ ئەمە ئەمە بڵێن ئامانجی یەکەم بێت بەشێک لە دایکان و باوکان ڕەنگە بەهۆی وەزیفە و ئەوانەوە نازانن چی بکەن، بەڵام لە ئەسڵیشا هەر ئەبێت لایەنە پەروەردەیی و دەروونیەکە لەبەرچاو بگرن و فەرامۆشی نەکەن. جگە لەمانە ئەوەی گرنگە کە ئێمە وتمان کارە پەروەردەیەکان ئامانجی یەکەممان بێت ئەینێری بۆ ئەو شوێنە بێگومان ئەبێ لێپرسینەوە هەبێت دواجار چی فێر بوویت و لە خولەکەیە چەند توانیتە پەرە بە تواناکانت بدەیت ئایا تۆ با بڵێین کە ناردووتە بۆ خولێکی مۆسیقا لە ماوەی ئەو چەند هەفتە یان مانگەیە هیچ فێر بووە یان نا یان لە بواری وەرزشیە توانیوێتی چی بکات ئەگەر هەر کات کوشتنەکە بێ هەڵەیەکی گەورەیە و ئەبێ ئامانجە پەروەردەیەکە لە بەرچاو بگرین بە کورتەکەی. باشە دکتۆر بەڕێزتان ئەگەر لە بەپێی ئەو ئەزموونەی کە لە بوارەکەی خۆتانە هەتانە و لە بواری پەروەردەی مناڵا هەتانە ئەگەر باسێکم لەم بابەتە بۆ بکەی خۆی لە خۆیا پشوو نابێتە هۆکارێک بۆ ئەوەی کە هەنێ جار ڕەنگە مناڵەکە و لە فەترەی پێشواز زۆرترین کاتەکانی لە دەوام بووە زۆر لە تۆ نزیک نەبووەتەوە نابێتە دەرفەتێک بۆ ئەوەی کە دایک و باوک هەوڵ بدەن زیاتر لە مناڵەکەیان نزیک ببنەوە بۆ وەک ئەوەی کە ئێستا لە وتەکانتا ئاماژەت پێکرد تۆ ئەبێ بە شێوازێکی زۆر باش لە مناڵەکەت نزیک بیتەوە بۆی بزانیت توانا و بەهرەکانی چییە کە تیایا هەیە ئەمە نابێتە هۆکارێک بۆ ئەوەی کە هەوڵ بدەیت تۆ ئەم دەرفەتە بقۆزیتەوە بۆ ئەوەی کە لە پشووەکە زیاتر لە مناڵەکەی خۆت نزیک ببیتەوە نەینێریتە دەورەیەک بەڵکو. هەوڵ بدەی خۆتان لە ماڵەکەی خۆتانا کەشێکی باشتر بۆ خۆتان ئەمە دروست بکەن. زۆر خاڵێکی گرنگە، بەڵێ پەروەردەی ئەسڵ ئەمەیە، لە ڕاستیا ڕەنگە باوکان و دایکان لە کاتی دەوامی ئاسایە خۆیان ماندوو بن، مناڵەکەیش بە هەمان شێوە ئیلتیزامێکی بۆ دروست بووە ماندوو بێت، ڕەنگە دەرفەتی تێکەڵاو بوون و با بڵێین ئەو دروستبوونی پەیوەندی کۆمەڵایەتیە کز بێت. پشووەکان باشترین دەرفەتە بۆ ئەوەی کە ئێمە بتوانین ئەو پەیوەندی موحیبەت و ئەو نزیکبوونەوە لە ئامێزگرتن و با بڵێین بەتەنگەوە هاتن و تێکەڵاوبوونەی نێوان ئەندامەکانی خێزان مناڵ و گەورەکان باشتر دروست بکەین. بەڵێ بە فیعلی فرسەتێکی باشە کە ئێمە بتوانین ئەو پشوانە ئیستغلال بکەین و بەکاری بێنین بۆ ئەوەی ئێمە ئەو نزیکبوونەوەیەمان هەبێت ئەگەر پێشتر لە لە قۆناغەکانی ڕابردووە بڵێن بۆشاییەک ئەگەر دروست بێ لە بینی ئێمە هەتا نەک ئەگەر بۆشایش یعنی باوکان و دایکان مەسەلەن لە کاتی دەوامی خۆیانە خۆیانیش ماندوون مناڵەکەش بە هەمان شێوە ئیتر ناچاری کردووە کە بخوێنێ کە سەعی بکات مناڵ لەو کاتێ بێزار و هەراسانە لە پەیوەندیە کۆمەڵایەتی دایکان و باوکانی لە مەکتب مامۆستا خەریکی فێرکردنە لە ماڵەوە باوک و دایک یانی ڕەنگە هەنێ جار دکتۆر واش هەست بکا کە دایک و باوکەکە ڕقی لێتی کە ئەوەنە ئەڵێ بخوێنە بخوێنە یانی لە مێشکی خۆیا بەردەوام ڕەنگە کە مناڵەکەش بدوێنی ئەم بابەتە باس کا بڵێ ڕقیان لە منە چونکە بەو شێوازە مامەڵەم ئەوەش لەگەڵ ئەکەن. بێگومان بێگومان ئەویش دەرئەنجامە ڕەنگە ئەو تێگەیشتنە لە لای مناڵ دروست بێت و خۆشمان هەر لە کاتی خۆیشی مناڵ بووین ئەوەنە ناچار بکرین بێزارە بین لەو شتە ئەگەر با بڵێین تێگەیشتنێکی هەڵەشمان هەبێت پێمان وابێ باوک و دایک ڕقی لە ئێمەیە کە ئاوامان پێکە یا مامۆستا ڕقی لە ئێمەیە کە ئەوەنە بار ئەرکە خاتە ئەستۆمان ئەو تێگەیشتنە بێگومان هەڵەیە، بەڵام لەگەڵیشی ئەبێ بزانین مامۆستایان و پەروەردەکاران ئەوەنە ئەرکە پەروەردەیی و فێرکاری و زانستەکە نەخەنە ئەستۆی بۆ ئەوەی مناڵ ئەو تێڕوانینی لا دروست بێت. ئا ئێمە لە پەروەردەیە مەبدەئێکمان هەیە ئەڵێ خۆتم خۆشەوێت ڕقم لە ڕەفتارەکەتە. ئەم دوا ئەم ئەمە بابەتێکی گرنگە ئێمە لەگەڵ مناڵەکانمان مەبەستم گەورەکان پەیوەندیەکی پتە و خۆشەویستیەکمان هەیە بەڵام لە بەرامبەر ڕەفتارەکانی مناڵە ڕەنگە ناکۆکی بکەوێتە بینمانەوە اینجا ئەگەر ئێمە توانیمان ئەمە لە مناڵەکانمان تێبگەینین ئێمە هیچ کێشەمان نییە لەگەڵ ئێوە بەڵام کێشەکەمان ئەوەیە کە مامەڵەیەکی تەندروست نییە لە بینمانە ئەگەر مناڵ هەستی کرد کە گەورەکان لە ڕاستکردنەوەی هەڵەکانی ئەوانە مەبەستێکی باشیان هەیە ئەمە باشە بەڵام زۆر جار پەروەردەکاران ناتوانن ئەو قەناعەتە لای مناڵ دروست بکەن، قەناعەتێکی پێچەوانەی لای مناڵەکە دروست دەبێت، ئەو کاتە ڕاستکردنەوەی هەڵەکە نابێتە ڕاستکردنەوەی هەڵە و ئەبێتە هەڵەیەکی دووبارە. هیوادارم قسەکەم ڕوون بووێت، نازانم ڕوونم وت یا ئاڵۆزم کرد. بەڵێ دکتۆر یەک خاڵی زۆر گرنگیش هەیە زۆر جار بەداخەوە ئەمە بۆتە دیاردە لە ناو کۆمەڵگای خۆمان لە ساڵانی ڕابردووە لە هەر خێزانێک مایکێکمان لە دەرەوەی وڵات بوایە مانوو هەرچیەکە کردووە مناڵەکانت با زمانی کوردی باش بزانێ بە کوردی قسەی لەگەڵ بکە ئێستا کۆمەڵێ خولی زمانەوانی ئەکرێتەوە لە پشووەکانا ئەم مناڵە لەبەرئەوەی خوشکەکەی مناڵەکەی ناردووە فێری زمانی ئینگلیزی ئەم مناڵە ئیجبار ئەکا بە زۆر فێری زمانێکی کەی بکا زمانی دایکی خۆی بە باشی بە پاراوی و بە ڕەوانی نای ناتوانێ کۆمەڵێ دەستەواژە بەکار بێنێ ئەم زەخت کردنە لەم مناڵە بۆی فێری زمانێکی دووەم بێت جارێ زمانی یەکەمی و کە زمانی دایکە بە تەواوەتی نازانێ وشەکان ئایا ئەمە کارێکی باشە یاخو کارێکی هەڵەیە؟ یاخود لە بێگومان هەڵەیەکی چاولێکەری دوورکەینەوە ئێمە مناڵەکانمان نەخەینە بەردەم زیانێکی گەورە؟ بێگومان هەڵەیەکی ئێجگار گەورەیە کە تۆ ئەم تێگەیشتنە بۆ زمانی ئینگلیزی لە ڕاستیا زمانی ئینگلیزی خۆی زانینی زمانی ئینگلیزی نە سەقافەتە نە ڕۆشنبیریە نە زانستە زمان وەسیلەیە یانی زۆر کەس هەیە زمانی ئینگلیزی نازانێ ئاستی ڕۆشنبیری بەرزە و زانیاریەکی زۆریش هەیە زۆر کەسیش هەیە ئینگلیزی ئەزانێت ئاستی ڕۆشنبیری لە نزمە لە ئاستێکی ئێجگار نزمایە و زانستیشی هیچ پێ نییە بۆیە ڕێک مۆدیلە و چاولێکەرییە وای لێهاتووە زمانی ئینگلیزی بۆتە ئامانج لە ڕاستیا وەسیلەیە زمانی هەر عەیبیشە عەیبەیەکی گەورەیە تۆ زمانی دایکی خۆت نەزانیت و دواجار زمانی دووەم باش بزانی و دڵشت پێ خۆی خۆش بێت. سوودی هەیە زۆر باشیشە بۆ ژیان بەڵام تۆ زمانی دایکەکەو باشتر فێر بە ئەنجا بتوانێ ئەو بکات. وەک وتم عەیبەیەکی گەورەیە کاتێک تۆ زمانی دایکی خۆت بە باشی نەزانیت و زمانی ئینگلیزی زمانی دووەم و سێیەم و ئەوانە بە باشی بزانی و دڵشت بەمە خۆش بێت. لە هیچ شوێنێکی دنیای ئاوا سوکایەتی بە زمانی دایک و زمانی نەتەوەی خۆت ناکرێت کە لای ئێمە بەداخەوە چەند ساڵێکە مۆدیلی ئەمە هەیە و ئەم سەنتەرانەیش بازاڕی گەرمە فێری زمانی ئینگلیزیان ئەکەن و لەو بابەتانە. من جارێکی تری ئەڵێمە زمان وەسیلەیە ئامانج نییە. ئامانج فێربوون و زانست و زانیاری و ئەوانەیە لە ڕێگەی تریشەوە ئەتوانی فێری بکەیت. جگە لەوەی لە ڕووی دەروونییەوە، لە ڕووی عەقڵییەوە بۆ مناڵ ئاڵۆزییەکی ئێجگار زۆر دروست ئەبێت لە یەک کاتا فێری دوو زمان سەری بێت. لێ چونکە تێکەچوو ئەم ڕاستە. چەمکانە تێکەڵاو ئەبێت. تێکەڵاوێکات و. ڕەنگە مناڵ بتوانێت لە یەک کاتێکا فێری دوو زمان و تەنانەت سێ زمانیش بێ بەڵام ئەبێ بزانین لەسەر حسابی خراپی بەڕێوەچوونی باری دەروونی و عەقڵی و تەنانەت جەستەیی مناڵەکەش ئینجا کۆتایی بێت بەلێ دکتۆر. بۆیە حەق نییە دایکان و باوکان ئەو ئەرکە زۆرە بخەنە ئەستۆی مناڵەکانیان. بەڵێ. باشە دکتۆر دوا پرسیارمان و ئەگەر بە کورتیش جوابمان بەیتەوە سوپاست دەکەین لە پشووی هاوینا مناڵەکان چۆن چۆنی کات بەسەر بەرن بە تایبەت ئەو مناڵانەی کە ناخرێنە خولێکی تایبەتەوە کە لە نێو ماڵەکانا لەگەڵ دایک و باوکیان بە چی کاتەکانیان پڕ بکەنەوە؟ وەڵا وەک وتم هەوڵ بدەین حەز و ئارەزووی مناڵەکان جێبەجێ بکەین، ژینگەیەکی بۆ دروست بکەین کە ئەو پێی ئاسوودەیە، ڕەنگە گەڕان و سەیران زۆر شتێکی باش بێت بۆ ئەو شوێنانەی کە مناڵ حەزی لێتی، ڕەنگە لە هاوینە مەلەوان شتێکی زۆر خۆش بێ بۆ مناڵ ئەوەنەی دەرفەت هەبێ، ڕەنگە هەمیشە نەتوانێت دایکان و باوکان مناڵەکانیان بەرێ بۆ مەزبەح و ئەوانە، بەڵام ئەمانە کارێکی باشن مناڵ ئاسوودەش ئەبێت هەفتەی جارێک دەرچوونێکیان هەبێت مناڵەکە لەگەڵ خۆیانە بەرنە بازاڕ و ئەو شتانەی کە پێویستە بیان بینێت بڵێن سەردانیان بکەن اینجا کە لە ماڵیشە ئەو ژینگەی بۆ دروست بکرێت کە پێشتر ئەگەر بۆشایەک دروست ببێت لە پەیوەندی کۆمەڵایەتیەکانیانە لەو بابەتانە باشترە لەوەی کە بە ناچاری بیخەیتە خولێکەوە کە مناڵەکە حەزی لێ نییە و لێپرسینەوەی ناکەیت و نازانی دەرئەنجامی کارەکە بۆ چی ئەڕوات بۆیە باشتر وایە ئەو پشوانە دەرفەتێک بێت بۆ باوکان و دایکان و مناڵەکانیش خۆیان نزیک کەنەوە و حەز و ئارەزووی مناڵەکانیان تیا بهێنێتە دی. دەستەکانت خۆش بێت دکتۆر گیان. سپاس سپاس بۆ تۆ کە ئەمڕۆ بە شێوازێکی ڕاستەوخۆ لەگەڵمان بووی.